25 ی تشرینی دووەمی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانیی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان دیاری کراوە. لە هەرێمی کوردستانیش ژمارەیەک چالاکی جۆراوجۆر لەوبارەوە بەڕێوە دەچن. بەپێی ئەو بەراوردەی کە ڕێکخراوی هاریکاری یاسایی ژنان لە نێوان شەش مانگی سەرەتای ساڵی 2018 و شەش مانگی یەکەمی ئەمساڵدا لەسەر توندوتیژی بەرامبەر ئافرەتان ئەنجامی داوە، کوشتن سێ حاڵەت، خۆکوشتن هەشت حاڵەت، خۆسووتاندن دوو حاڵەت و دەستدرێژی سێکسیش 32 حاڵەت کەمیان کردووە. بەڵام لە بەرامبەردا سووتان 21 حاڵەت و تۆمارکردنی سکاڵاش 1124 حاڵەت زیادی کردووە. بەرپرسێکی بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی هۆکارەکانی توندوتیژی دەخاتەڕوو. هۆکارەکانی توندوتیژی زۆرن بەڕاستی، یەکێک لەوانە مەسەلەن ئاستی وشیاری تاک زۆر دەورە بینێ، هەست نەکردن بە لێپرسراوێتی دروستکردنی خێزان و پێکهێنانی خێزان، دوو مەسەن خراپ بەکارهێنانی مۆبایل و ئامێرە پەیوەندەکان و ئەلکترۆنیەکان، باری گوزەرانی ژیانی تاکەکان لە ڕووی دارایی و سەرچاوەی مادیەوە، بێکاری مەسەرەن، هەروەها نائارامی، جاری وایە نائارامی بارودۆخی هەرێم زۆرجار. ڕێکخراوەکەمان ببینین. لە هەرێمی کوردستان ژمارەیەک ڕێکخراوی ناوخۆیی و نێودەوڵەتی کار لەسەر کەمکردنەوەی توندوتیژییەکان بەرامبەر ئافرەتان دەکەن، بەڵام تا ئێستا نەیانتوانیوە ڕۆڵێکی کاریگەر لە بوارەکەی خۆیاندا ببینن، بە جۆرێک تەنها لە شەش مانگی یەکەمی ئەمساڵدا 22 ژن لە هەرێمی کوردستان کوژراون و 58 ی تریش خۆیان سوتاندووە، ئەمە جگە لەو هەزاران سکاڵایەی کە ژنان تۆماریان کردووە. بۆیە گەر هەموومان یەک بین، ئەگەر هەموومان بێکەوە ئیش بکەین، ئەگەر هەموومان یەکدەنگ بین، کارەکانمان کاریگەری زیاتری هەبێ. هەر وەکو ئەمڕۆ کە لێرە توانیمانە ژمارەیەکی زۆر خەڵک کۆ بکەینەوە لەم پارکە لە هەواری شار. بۆیە هیوادارم لە داهاتووە ئێمە بتوانین کە فشارێکی زیاتر دروست بکەین و ڕێکخراوە ژنانەکان زیاتر یەکدەنگ بن و زیاتر کۆک بن لەسەر بابەتەکان. تا ڕادەیەک ئێستا لە ئاستێکی باشایە، بەڵام پێویستمان بەوەیە کە زیاتر پاڵپشتی یەکتری بکەین. تا ئێستاش لە هەرێمی کوردستان ئامارەکانی توندوتیژی بەرامبەر ژنان لە ئاستێکی مەترسیداردان و لایەنە پەیوەندیدارەکانی حکومەتیش نەک هەر نەیانتوانیوە ڕۆڵ لە کەمکردنەوەی ئامارەکان بگێڕن، بەڵکو هەندێک جار لە پەنای یاسادا داڵدەی بکوژانی ژنانیان داوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.